ڕۆژانە خانمان ئەو پرسیارەمان لێکەن بۆچی قژم هیلاکە بێ؟ بەخوا مجفی ناکەم، بەخوا ئوتوی ناکەم، بەخوا عەزەتی نایەم، سێمان جارێ بۆ یاکەم، گرانترین شامپۆی بۆ ئەکڕم بۆ قژم هیلاکە، هێتان بڵێم بۆ ئەمە بەڵام بەگەوری ئەمە گەورەترین کێشەی کوردە. پێتان بڵێم چۆن کاتێ تۆ ئەم قژە لە ڕۆژێکا 24 سەعاتە 12 سەعاتی ئاوایە بەم شێوەیە ئەمە قژەکە ئەشکێنێتەوە. شامپۆی گرانی بۆ بەکاربێنە، مجەفیفی مەکە، هیچی لێ مەکە، ئەم قەڕاسەیە عەزیەتی هەیە، هەموو قژەکە ئەشکێنێتەوە. هەنگاوی یەکەم بۆ باشبوونی تەندروستی قژە تەرککردنی ئەم جۆرە قەڕاسانەیە.